لێوی خونچەی هەڵ ئەڕێژێ هەر سەحەر خەرواری ماچ بۆیە سەرگەردانە وەک من بولبولی بێداری ماچ عالەمێ مشتاقی ماچی کوڵمی ئاڵی دولبەرن سەیری چەند زۆرە لە دنیادا بەدڵ کڕیاری ماچ لێوی پڕخەندەت لە لای عاشق لە نەی شیرینترە مشتەری ئەمڕۆ لە هەنگوین زۆرترە بازاڕی ماچ گەر شەرابی ماچی لێوی تۆ نەبێ بۆ مەست ئەبم زەوق و عەشقی تۆی لەلا نابێ دڵی هۆشیاری ماچ گەر لەسەر ماچێکی گەروت گەردنم دوو پارەکەن چونکە تێغی دەستی عەشقی خۆشیە بیماری ماچ با لە حەشرا لێم بپرسن خێر و شەڕ چیت کردووە هیچی نازانم بەغەیری ناڵە و هاواری ماچ وەختە بۆ ماچێکی چاوی پڕ لە سورمەی دولبەرم شێت و ڕیسوا بم کە نەمدی نۆبەیە دیداری ماچ تا سەحەر دوێشە و لە باخت خونچەیەکم دەست نەکەوت لێو لە شوێن لێوت گەڕا تا تێپەڕی شەوگاری ماچ لەزەتی دنیایە چاوی یار و فنجانی شەراب ڕوو بەرامبەر چاوی جوان و دەم بە لێوانی شەراب شەرتی عاشق وایە لەم دوو ڕێیە هەرگیز لا نەدا ماڵ و سەر قوربانی یار و دڵ بە قوربانی شەراب بەزمی خۆم نادەم بە سەد کاوسی کەی کاتێکەوە دێتە بەردەم ساقی بیدا نۆ بە فنجانی شەراب ڕۆژی عاشق بۆیە ئاوابوونی هەرگیز بۆ نییە چونکە ڕووناکە دڵی سوبحی بە شێوانی شەراب تەرکی ڕێی مەیخانە و کۆی نیگارم زەحمەتە چونکە پەروەردەم بە فەیزی عەشق و ئیحسانی شەراب بێخەبەر دەرچوون گەلێ کەس کامی دنیایان نەچەشت بێبەری بوون چونکە تامردن لە دیوانی شەراب شاهی نەورۆز فەرشی چیمەن با لە گوێی چەم ڕابخا کۆمەڵی عاشق بەدەستە ئەبنە میوانی شەراب دڵ بە شەوقی مەی ئەبێتە شاهیدی میسری خەیاڵ سەد زولەیخای عاشقی فرزەندەی کەنعانی شەراب ئەو دەمەی داوێنی عومری خۆشەویستیم پارە بوو مەرسیەی مەدهۆش بڵێن یارە بە عینوانی شەراب